لە تەوەری یەکەمی بەرنامەی بەیانی باش کوردستاندا باس لە قەستارە دەکەین، هەروەها باس لە شەبەکە و باڵۆن دەکەین و باس لە نەخۆشیەکانی دڵ دەکەین. بابزانین نەخۆشیەکان کامانە، لە چ کاتێکدا قەستارەی بۆ دەکرێت، ئایا قەستارە دەکرێت بڵین وەکو تەشخیسێک سێر دەکرێت یان چارەسەرە، یان ئەم دەستەواژەیە چییە؟ ئەمە بۆیە زیاتر لای بینەراون بێت. لە هەمان کاتدا باس لە نەخۆشیەکانی دڵ و پەیوەستی دەکەینەوە بە تەمەن و لەگەڵ ڕەگەز. من گفتوگۆی ئەم بابەتانە دەکەم لەگەڵ دکتۆر سرکەو لەتیف کە پسپۆڕی وردی نەخۆشیەکانی دڵ و قەستەرە، بەشێکی ڕاستەوخۆ لە ئەستۆدیۆ ئامادەیە. بەیانی باش دکتۆر، بەخێر بێی. بەیانیتان باش، زۆر سپاس. بەیانیتان باش، زۆر سپاس. هەڵە تێگەشتنێک لە دەستەواژەی قەستەرە هەیە، بۆ منە بەشێک و ئەزانن ئەمە چارەسەرە، بەشێک وازانن نیشانە یاخود تەشخیص و ئەم بابەتانەیە. ئەمێ سەرتا ناساندنێکمان لە قەستەرە بۆ بکەی، قەستەرە خۆی چییە؟ قەستەرە بە یەکێک لە ڕێگا هەرە وردەکان دانرێ بۆ دیاریکردنی نەخۆشیەکانی دڵ و ئێستا بۆ زۆربەی نەخۆشیەکانی تری لەشیش بەکارێنرێ، وەکو کێشەی بۆری خوێنەکانی ناوسک، کێشەی بۆری خوێنەکانی پەلەکان، بۆری خوێنەکانی مل، مێشک. ئێستا تا ڕادەیەک زانستی تەشخیصکردن و چارەسەرکردن بە قەستەرە پەرەی سەندووە و بۆ زۆر بوار بەکارێنرێت لە پەیوەندی بە تەندروستی مرۆڤەوە هەبێت، وەکو procedure ەکە خۆی، وەکو قەستەرە بە دوو شێواز ئەکرێت. قەستەرەی تەشخیسی تەنها بۆ دیاریکردنی نەخۆشیەکە بەکارێنرێت و قەستەرەی چارەسەرکردن. کە ئێماڵی قەستەرەی تەشخیسی، نەشتەرگەریی بچووکە، سەیری بۆری خوێنەکانی پێ ئەکرێ، وەکو بۆری خوێنەکانی سەر دڵ. هەنێ جار سەیری ناو ژوورەکانی دڵی پێ ئەکرێ بۆ دیاریکردنی هەنێ نەخۆشی زگماکی ناو دڵ، هەنێ جار بۆ پێوانی پەستانی ژوورەکانی ناو دڵ، هەنێ جار بۆ دیاریکردنی کێشە کارەبایەکانی دڵ بەکارێنرێ. بەکارهێنانی زۆر، هەنێ جار بۆ وەکو چارەسەر بەکارهێنرێ بۆ چارەسەرکردنی کێشەی تەسکبوون و گیرانی بۆریەکانی خوێنی سەر دڵ، بۆ چارەسەرکردنی کێشە کارەبایەکانی دڵ وەکو کەویکردن، وەکو دانانی باتری یان جیهازی کارەبایی لە ناو دڵدا و جگە لە دڵیش بۆ پەلەکان، بۆ بۆری خوێنەکانی ناوسک، بۆ مێشک، بۆ بۆری خوێنەکانی مل. بە دڵنیاییەوە بۆ هەموو هەر شوێنێک دەماری خوێنبەری تیابێ یان بۆری خوێنبەری تیابێت، توانای ئەوەی هەیە لە ڕێی قەستەرەوە چارەسەر و دەستنیشانی نەخۆشیەکەی بکرێت. وەکو ئاماژە و پێدا، قەستەرە زیاتر وەکو پشکنین و وەکو چارەسەریش بەکاردێ، بەڵام دەمەوێت زیاتر ئەوە ڕوونکەیتەوە بۆ بینەران، زیاتر وەکو پشکنین بەکاردێ یاخود وەکو چارەسەر؟ بێگومان شێوازی دیاریکردنی نەخۆشیە بۆریەکانی خوێن تا ئێستا وردترین ڕێگا بۆ تەشخیسکردن یان بۆ دیاریکردنی نەخۆشیەکانی بۆریەکانی خوێن قەستەڕەیە، چونکە مباشر ئێمە ئەچینە ناو بۆریە خوێنەکەوە، بۆیەیەک یان سوبغەیەک بەکارئەهێنین، لە ڕێی تیشکەوە ئەم بۆیە وێنا ئەکرێت، دواتر وێنەیەکی بۆری خوێنەکان یەتە بەرچاومان، لە چەند لایەکەوە یان لە چەند پەنجەرەیەکەوە سەیری ئەکەین، هەڵسەنگاندن بۆ کێشەی تەسکبوونەوە و گیران یان نەخۆشیەکانی بۆریەکانی خوێن ئەکرێ. وەکو ئەمە وەکو قەسەرەی تەشخیسی، وەکو قەسەرەی نەخۆشی دیاریکردن. کاتێک کە ئەڵێی قەسەرەی نەخۆشی تەشخیسیمان بۆ نەخۆشێک کردووە، بەو مانایە کە ئێمە دەستکاری هیچ شتێکمان نەکردووە، تەنها وێنەمان گرتووە، وەکو هەموو وێنەیەکی تر کە چۆن بە وێنەیەکی تیشکی CT scan ئەکرێ یان وێنەیەکی MRI ئەکرێ یان وێنەیەکی سۆنەر ئەکرێ، تەنها وێنەگرتنە. ئەمە وەکو قەسەرەی دیاریکردن یان تەشخیسی. کە بڕیار درا قەسەرەی تەشخیسیەکە بگۆڕێ بۆ قەسەرەی چارەسەرکردن، ئەو کاتە پێی وترێ قەسەرەی چارەسەرکردن. قەسەرەی چارەسەرکردنیش وەکو باسمان کرد بە پێی شوێنی نەخۆشی دڵەکە دیاری ئەکرێت. چارەسەرکردنی بۆریەکانی خوێنی سەر دڵ زیاتر ئەو نەخۆشیانە ئەگرێتەوە کە تووشی تەسکبوون یان گیران بوون، ئەو لە ڕێی فراوانکردن بە باڵۆن و دانانی شەبەکەوە ئەدرێت. چارەسەرکردنی کونەکانی خوێن ناو ژوورەکانی دڵ لە ڕێی زەرعکردنی جیهازی تایبەتیەوەیە بۆ داخستن و گرتنی ئەو کونانە، یان چارەسەرکردنی کێشە کارەبایەکانی دڵ لە ڕێی کەویکردنەوە، یان هەنێک کارەبای کێشی کارەبایی دڵ هەیە کە پێوتێ سزبوونی توانای کارەبایی دڵ لە ڕێی چاندنی باتری کارەباییەوە بەپێی شوێنەکە، یان چارەسەرکردنی هەنێک. نەخۆشی بۆریەکانی خوێن لە پەلەکان یان لە ناو سک. بڕم بەڵام ئەوەی لەسەر شاشەکە نیشانەدرێت ئەمەیە کە بۆی ئەنجامەدرێ ئەمە قەستەر و شتەکەیە ئەوەی پێشەمە لەسەر شاشە بوو ئەمەیان. ئەمە شێوازێکە لە شێوازەکانی قەستەڕە، لەو ڕێگەیەوە ئەو کڵۆ خوێنەی کە لە ناو ئەو بۆریە خوێنایە سەحب ئەکرێ. بێگومان زانستی چارەسەرکردن و دەستنیشانکردنی قەستەڕە زۆر پەرەی سەندووە. ئێستا لە زۆر بواردا بەکارێنرێت. هەنێ جار بۆ ڕاکێشانی ئەو کڵۆ خوێنانەیە کە لە ناو بۆریەکەیە بۆتە هۆی گیرانی کڵۆ خوێنەکە. هەنێ جار ئەگەر کلس و یان تەکەلوساتێکی زۆر هەبێ لە ناو بۆریەکانی خوێنان لە ڕێ بەکارهێنانی ئامێری تایبەتیەوە ئەو کلسە پاک ئەکرێتەوە. ئێستا پەرەی سەندووە یانی لە زۆر بواردا بەکارێهێنرێت. بەڵێ دکتۆر با بزانین ئەم قەستەرەیە بۆ کێ ئەنجام ئەدرێت لە هەمان کاتدا لە پاڵەوەدا بۆ کێ ناکرێت یعنی هەر کەسێک گرفتێکی هەبێت ئێوە بڕیاردەن قەستەرەی بۆ بکەن ئەگەر بێت و بۆ کەسێک ئەنجام نەدرێت دەکرێت بڵین هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوە؟ بەڵێ بێگومان قەستەرە جۆرێکە لە نەشتەرگەری جۆرێکە لە نەشتەرگەری کە ئێستا پێی وترێ minimal invasive operation یان surgery یانی کەمترین بە کەمترین هەڵدڕین نەشتەرگەریەک ئەنجام بدەیت. مادام پێی وترێ نەشتەرگەری لەبەر ئەوە بێ ئەو نەخۆشەی کە هەڵ ئەبژێرێ بۆ ئەنجامدانی قەستەڕەکە پێویستی بە ئەنجامدانی نەشتەرگەری قەستەڕە هەبێت ئەگەر پێویستی نەبێت نابێ بکرێت. هەڵبژاردنی نەخۆشەکانیش بەپێی نیشانەکان و بەپێی ئەو هەڵسەنگاندن و ئەو پشکنینانەی کە پێشوەخت بۆ نەخۆشەکە دراوە و دواتر لە ئەنجامی ئەم پشکنینانە و نیشانەکانی نەخۆشیەکە گەیشتووتە ئەو ئەنجامی کە ئەم نەخۆشە پێویستی بە قەستەڕەیە بۆ دیاریکردن یان بۆ سەلماندنی نەخۆشیەکە یان بۆ چارەسەرکردنی نەخۆشیەکە. بە گشتی ئەو نەخۆشانەی کە وەکو پزیشکی دڵ، ئەو نەخۆشانەی کە نیشانەکانی نەخۆشیەکانی دڵیان هەیە وەکو ئازاری سەرسنگ کاتێ پشکنینی بۆ کرێ ئەم ئازارە لەگەڵ نەخۆشیەکانی بۆریەکانی خوێنی سەرخوێنی دڵ بۆریە خوێنەکانی سەر دڵ ئەڕوا یان هەناسەتوندی بۆ ئەوی کە هۆکاری ئەم هەناسەتوندیە بزانی دوای ئەوەی کە ڕێگا چارەسەری تر بەکارێنی وەکو دەرمان ئەگەر نەخۆشەکە هەستەکەی باری جێگیر نابێت ئەو کاتە بڕیارەدەی قەسەڕی بۆ بکرێت یان هەنە پشکنین پێت ئەڵێت باری تەندروستی نەخۆشەکە جێگیر نییە پێویستەکات دەم و دەست یان لە کاتێکی نزیکدا قەستەڕی بۆ بکەیت. هەنە جۆری قەستەڕەمان هەیە قەستەڕی کتوپڕی پێوترێت وەکو کردنی قەستەرە بە شێوەی تەشخیص بە شێوەی دیاریکردن و بە شێوەی چارەسەرکردن بۆ نەخۆشانی کە تووشی جەڵتی دڵ ئەبن ئەوانە باشتر وایە لە نزیکترین کاتە قەستەڕەیان بۆ بکرێت. دکتۆر وەکو ئاماژەو پێدا قەستەرە زیاتر بۆ نەخۆشیەکانی دڵ و چارەسەرکردنی بەکاردێ، ئەی ئەو کەسانەی کە دڵیان لاوازە دەتوانن قەستەرە ئەنجام بدەن؟ بێگومان هۆکاری دڵ لاوازی زۆرە، یەکێک لەو هۆکارانەی کە ئەبێتە هۆی لاوازبوونی دڵ کێشەی بۆریە خوێنەکانی سەر دڵە، ئەگەر هۆکاری سستبوونەکە بەهۆی تەسکبوونەوە یان گیرانی بۆریە خوێنەکانی سەر دڵەوە بێت و هەنێ پشکنین هەیە پێش ئەوە بۆی ئەنجام ئەدەی ئەگەر ماسولکەکانی هێشتا لە ژیانا مابن و بە گەڕانەوەی خوێن بۆ ئەو ماسولکانە ماسولکەکان چالاکە بێتەوە ئەو کاتە بە دڵنیاییەوە ئەو نەخۆشانەش پێویست بەواکان نەشتەرگەری قەسڕە و و کردنەوە و یان چارەسەری بۆریەکانی خوێنی بۆ بکرێ. بەڵێ ئەی دکتۆر سەبارەت بە تەمەن، تەمەن لێرەدا چۆن باسی لێوە دەکرێت؟ ئایا دەکرێت بۆ نمونە منداڵێک ئەمەی بۆ بکرێت بە تەمەنێک کە لەوانەیە دووسێ نەخۆشی درێژخایەنی لەگەڵدا بێت ئەم قەستەرەی بۆ بکرێت؟ قەستەرە وەکو ئاماژەمان پێیا پێوتە minimal invasive surgery یانی بە کەمترین هەڵدڕین نەشتەرگەری خۆت ئەەکەی ئەم هەڵدڕینە پێویست بە بەنجی گشتی ناکات تەنها بەنجی خۆجێی یان بەنجی مۆزوعی ئەو شوێنەی کە ئەتەوێت بچیتە ناو بۆریە خوێنەکەوە یان شوێنی ئەو sheath ە یان cannula یەکە بەکارێنی بۆ ئەنجامدانی قەستەرەکە تەنها ئەو شوێنە بەنجەکەی لەبەرەوە پێویستت بە بەنجی گشتی نییە لە هەنێ باری تایبەتیتە ئەبێ هەڵسەنگاندن بۆ نەخۆشەکەی بزانی لە کاتی چارەسەرکردندا ڕەنگە نەخۆش هەبێت پێویست کات کاتژمێرێک یان زیاتر لە کاتژمێرێک بمێنێتەوە ئەبێ هەڵسەنگاندن بۆ ئەوکەی ئەم نەخۆشە توانای بەرگەگرتنی ئەوەی هەیە بۆ ماوەی ئەو کاتژمێر یان دوو کاژمێر بمێنێتەوە تەنها ئەوانەیە ئەگەر نا وەکو توانای بەرگەگرتن بە گشتی زۆربەی نەخۆش بەرگە ئەگرێت یان هەنێ جار. ڕەنگە پێویست کات هەندێک چارەسەری تایبەتی بەکاربهێنرێ بۆ جێگیرکردنی باری تەندروستی نەخۆشەکە و دواتر ئامادە بکرێت بۆ ئەنجامدانی قەسەرە. وەکو تەمەنیش ئاماژەمان پێیە قەستەرە بۆ زۆر بوار بەکاردەهێنرێت. بۆ دیاریکردنی نەخۆشیە زگماکیەکان بەکارەهێنرێت کە لە منداڵدا دەردەکەوێت یان لە تەمەنە کەمەکاندا دەرەکەوێت لە ڕێی پێوانی پەستانی ناو ژوورەکانی دڵ یان ڕێژەی ئۆکسجینی ناو ژوورەکانی دڵ لەو چەند پارامیتەرێکت هەیە چەند ڕێگەیەکت هەیە لە ڕێ ئەوانەوە ئەتوانی جۆری نەخۆشە زگماکیەکە دیاری بکەی یان پەستانی پێوانی پەستانی سیەکان ئەویش ئاماژەت ئاەتێ بۆ شێوازی چارەسەرکردنی نەخۆشە زگماکیەکان هەر لە مناڵیەوە بگرە هەتاوەکو تەمەنە گەورەکان لە تەمەنە گەورەکاندا بێگومان ئێمە وەکو نەخۆشیەکانی دڵ نەخۆشەکانی دڵ تا ڕادەیەک ئەتوانێت بڵی نەخۆشی تەمەنە جگە لە هەنێ حاڵەتی وراثی هەیە کە لە ڕەنگە لە تەمەنە یان مامناوەند یان گەنجەکانیشدا ڕووبدات. بەڵێ دکتۆر با بێینە سەر شێوازی ئەنجامدانی قەستەرە، لە چەند شوێنی جیاوازەوە قەستەرە دەتوانرێت ئەنجام بدرێت؟ بەڵێ وەکو قەستەڕەی بۆریە خوێنەکانی سەر دڵ ئێمە بە گشتی دوو شوێن بەکارێنین بۆری خوێنبەری مەچەک کە ئەمە ئێستا لە جیهاندا بە یەکەم ڕێگا بڵین یان شێوازی بەکارهێنانی قەستەڕەدا ئەنرێت لەبەرەوەی نەخۆش دوای ئەنجامدانی نەشتەرگەرێکە زۆر مورتاحە تەنها ئەم شوێنی کانولایان شیرەکە باندجێکی لێ ئەبەسرێ و دواتر نەخۆش ئەتوانێ هاتوو چۆ بکە هیچ هەڵدڕێنێکی تێناکەوێت هەنێک بار پێویستەکە بچینە بۆری خوێنی بنڕان ئێستا زیاتر ئەوەی پەیڕەوی ئەکرێ بۆری خوێنی مەچەکە ئەمە وەکو دڵ. هەنێ جار بۆ چاندنی باتری کارەبایی دڵ پێویست دەکات بۆری خوێن خوێنی ئەم لای شانەوە بەکاربهێنرێ یان هەنێ جار بۆ کەویکردنی یان دیاریکردنی نەخۆشە کارەبایەکانی دڵ ئەو کاتە بۆری خوێنهێنەرەکانی بنڕان بەکارهێنرێ وەکو دڵ ئەو چەند شوێنەمان هەیە وەکو خوێنبەر و خوێنهێنەر بێگومان وەکو باسمان کرد بۆ زۆربەی زۆری شوێنەکانی جەستەی مرۆڤ بەکارهێنرێ وەکو بۆ نمونە کێشەی گیرانی بۆری خوێنەکانی پەلەکان کێشەی بۆری خوێنەکانی ناوسک بۆری خوێنەکانی مل مێشک ئەمانەش لە ڕێگەی دکتۆر بەڵێ لە ملەوە ئەکرێت؟ لە ملەوە ناکرێ بەڵام هەر لە بنڕانەوە ئەکرێ و نزیکە بیتەوە لەو شوێنەی کە ئەتەوێ جۆری چارەسەرەکە دیاری کەیت. بەڵێ با بینە سەر ئەوەی کە زۆر باسی لێوە دەکرێت ئەوانەی کە قەستەرەی دڵ ئەنجامەدەن ڕاستەخۆ پەیوەندی هەیە بۆی کە گورچیلەیان لاواز دەبێت یعنی ئەمە دروستە ئەوەی قەستەرەی دڵ ئەنجامدات دەکرێت ئەمە ینی لە مشکی خۆی دابنێک کە گورچیلەی لاواز دەبێت. لە کاتی قەستەرەدا جۆرە بۆیەک بەکارئەهێنرێت، ئەم بۆیە لە ڕێی تیشکەوە دیاری ئەکرێت یان ئەبینرێت، دواتر ئەو وێنەکان لە ڕێی ئەم بۆیەوە ئەگوازێتەوە بۆ سەر ئەو مۆنیتەری کە تۆ ئەتەوێ سەیری کەیت. ئەم بۆیە لە ڕێی گورچیلەوە پاکە بێتەوە. ئەگەر نەخۆشەکە پێش وەخت یان پێش ئەوەی کە قەستەرەکەی بۆ ئەنجام بدەیت کێشەی گورچیلەی نەبێت، سستی گورچیلەی نەبێت، یان ئەو هۆکارە مەترسیدارەی نەبێت کە توش ئەبێ بە نەخۆشی گورچیلە یان توش بێ بە سستی گورچیلە بە شێوەیەکی گشتی سەلامەتە. ئەو بۆریە ئەو بۆیە لە ماوەی چەند ڕۆژێکە لە ڕێی بڵێین میزەوە پاکە بێتەوە و هیچ کێشەیەکی نییە. ئێمە زۆر کەم نەخۆشە بینین ئەگەر پێشتر هیچ کێشەیەکی گورچیلەی هەبێت و تووشی سستبوونی گورچیلەکان ببێت یان زۆر دەگمەنە زۆر دەگمەنە نەخۆش گورچیلەکانی تەندروست بێت و بەهۆی ئەو بۆیەوە تووشی ئەو بۆیە مەبەستت ماوەدەکەی ئەو قەستەرەی کە بەکار دەهێندرێت؟ بەڵێ دەرمانێکە بەکارەهێنرێت ئەو دەرمانە لە ڕێی تیشکەوە هەڵ ئەمژرێ و وێنا ئاکرێت ئەو دەرمانەی کە بەکارەهێنرێت. ئەمە ئەگەر نەخۆشێک باری تەندروستی گورچیلەی جێگیر بێ بە شێوەیەکی گشتی مەترسی لەسەر نییە یان زۆر کەمە یان ئەتوانین بڵێین زۆر دەگمەنە. هەنە نەخۆش هەیە گورچیلەکانی لاوازن پزیشک پێش ئەوەی قەسەرەکەی بۆ ئەنجامدا وەزیفەی گورچیلەکانی دیارەکە ڕێژەی کارکردنی گورچیلەکانی چۆنە و ئەتوانێت چەندێک لەم دەرمانە بەکارهێنرێت دیاری ئەکرێت. ڕێژەی گورچیلەکانی دەرەجە دووە، دەرەجە سێیە، دەرەجە چەنێ بەپێی ئەوە پزیشکەکە دیاری ئەکات لە 50 سیسی بەکاربێنرێ یان 30 سیسی یان 100 سیسی. و هەنێک چارەسەر هەیە پێش ئەوەی کە نەشتەرگەریەکە ئەنجام بدرێت پزیشک بەکاری هێنێ بۆ ئەوی مەترسی سستبوون کەم بکرێتەوە و بە گشتیش دوای ئەوە ئەگەر تووشی سستیش بێ سستیەکی کاتیە لە نزیکەی دوو هەفتەیەکە خۆی چاکە بێتەوە و زۆر بە دەگمەن ئەگاتە قۆناغی غەسل مەگەر نەخۆشێک پێشتر گورچیلەکانی زۆر سست بووبێتن و لە قۆناغی پێش غەسلا بووبێت. بەڵێ دکتۆر کەسێک کە بێوێ قەستەرە بکات پێشوەختە دەبێت چۆن خۆی ئامادە بکات و و دوای قەستەرەش چۆن پارێزگاری لە خۆی بکات؟ بەپێی جۆری نەخۆشیەکە بەپێی ئەو بڵین پێویستی کە دیاری کراوە بۆ ئەنجامدانی قەستەڕەکە ئەگەر قەستەرەیەک دیاری کرابێ بۆ یان دەستنیشانکردنی نەخۆشیەکانی بۆریەکە خوێنەکانی سەردڵ پێش وەخت نەخۆش لەسەر کۆمەڵێک چارەسەردا ئەنرێت بۆ جێگیرکردنی ئەو نەخۆشی کە گومانی ئەوەی لێ ئەکرێت کە تووشی ئەو جۆرە نەخۆشی تەسکبوون یان گیرانی بۆریەکانی خوێن بووبێت. دوای ئەوەی کە قەسەرەکە ئەنجام درا و قەسەرەکە کرا بە قەسەڕی چارەسەر واتە بەکارهێنانی باڵۆن و شەبەکە نەخۆش ئەبێ پابەند بێ بەو جۆرە چارەسەرانەی کە پزیشک دایانێت چونکە ئەو شەبەکەیە کە دائەنرێت یان ئەو باڵۆنە کە دائەنرێت تەنێکی غەریبە هەنێک گۆڕانکاری لە ناو بۆریە خوێنەکانە دروست ئەکا ئەم گۆڕانکاریانە هەتاوەکو ئاسایی ئەبێتەوە ڕەنگە چەند مانگێکی بوێ لەبەرەوە زۆربەی زۆر کات پێویست دەکات هەنێک جۆری چارەسەری تایبەتی هەیە دوای نەشتەرگەریەکە پزیشک دایانێ و و ئەبن نەخۆش پابند بێ پێوەی بەگشتی چارەسەرەکان سەلامەتن مەترسیەکی وای نییە و ئەگەر زیانێکی لاوەکی هەبێ هەموو چارەسەرانش بەدیلیان هەیە. باشە دکتۆر ئەوەی کە شەبەکە و باڵۆنی بۆ ئەنجام ئەدرێت یانی پاش دوو سێ مانگ ئەتوانێت کار و چالاکیەکانی خۆی بکات لەو مودەیە یانی بەردەوام هەست بە لاوازی و هەست بە بوونی ئازار و ئەم بابەتانە ئەکا بۆ ئەمە زیاتر ڕوون بێ لای بینەران. بەڵێ ئەگەر پێشتر پێشوی ئەنجامی بڵین قەسەرەکە ئەنجام بدرێ هەنە نەخۆش هەیە ڕەنگە ئازاری توندی سنگی هەبێ یان هەناسە توندی هەبێ کاتێک. ئەوە گرفت دروست ناکا ئەوەی ڕەبۆشی هەیە؟ نا نەخێر نەخێر ڕەبۆ بە شێوکی گشتی کێشە دروست ناکات لە کاتی قەسەرا بەڵام هەنێ نەخۆش هەیە هەستیاری هەیە یان حساسیەتی هەیە بۆ ئەو دەرمانەی کە بەکارهێنرێ لە کاتی قسطەرەیە ئەوە ئەوانش دیسان چارەسەری تایبەتی خۆی هەیە بەنسبەت ئەو پرسیارەوە نەخۆش دوای ئەوە هەست بە لاوازی یان بە نیشانەیەکی تایبەتی کە نەخێر هەست بە هیچ نیشانێکی تایبەتی ناکە بە پێچەوانەوە ئەگەر ئازارێکی سەرسنگی هەبێ ئازارەکە نامێنێ نەخۆش ئەگەڕێتەوە ژیانی ئاسایی خۆی ئەگەر پێشووتر نەخۆش نەیتوانی بێ بۆ نمونە وەرزشێک ئەنجام بدە دوای ئەوەی کە ئەو بۆریە خوێنانی بۆ بکەیت نەخۆش ئەتوانێ کار و چالاکی ڕۆژانی خۆی وەرزش ئیش و کار بە شێوەیەکی تەبیعی ئەگەڕێتەوە سەر ئیش و کاری خۆی بەپێی جۆری حاڵەتەکە یان باری نەخۆشیەکە دیاری ئەکرێ نەخۆش چ کاتێ بگەڕێتەوە سەر ئیش و کار بە شێوەیەکی گشتی ئەگەر نەخۆش قەستەڕە بۆ نەخۆشی جەڵتەی دڵ ئەنجام بدرێ عادەتەن دوای مانگێک ئەچێتەوە سەر ئیش و کار دوای مانگێک لە ماوەی ئەو مانگەیە rehabilitation ئەکرێت یان چارەسەری پێویست وەرئەگرێت و هەنێ وردە چالاکی هەیە ئەنجامی ئەدات بەڵام خۆی مانوو ناکات دوای مانکە ئەتوانێت بچێتە سەر ئیش و کار ئەویش دیسانەوە بەپێی باری تەندروستی نەخۆشیەکە بەپێی ئەو زیانی کە بۆی جەڵتە کۆپی گەیشتووە ئەوەش دیاری ئەکرێ کاتەکەی مانگەکە بێ یان زیاتر بێ و ئەگەر قەسەرەیەک بۆ نەخۆشێک بکرێت کە لە کاتی جەڵتەیان نەبوو بێ بەگشتی لە ماوەی کەمتر لە هەفتەیەکە ئەتوانرێ بگەڕێتەوە سەر ئیش و کاری خۆی کە ئەو نەشتەرگەری کە ئێمە باسێکین لە ڕێی کونێکەوە ئەکرێ لە ڕێی شوێنی کانولایەکەوە ئەکرێ دوای ئەوەی ئەو شوێنی کانولایە ساڕێژ بوو ئەتوانێ دوای چەند ڕۆژێ بگەڕێتەوە سەر ئیش و کاری خۆی ئەمە گەر بۆ نەخۆشێک نەشتەرگەریەکە بە شێوەیەکی ئاسان و تەندروست بەڕێوەچوو بێ. بەڵێ دکتۆر من دەمەوێت لەسەر شەبەکە و باڵۆن بێنمەوە، شەبەکە و باڵۆن چۆن و لە چ کاتێکدا بۆ نەخۆش ئەنجام دەدرێت؟ شەبەکە و باڵۆن. تەبعەن ئەو ئەو زاراوەیە زۆر جیاوازن. زۆر نەخۆش ئەڵێ باڵۆنی بۆ داناوم و شەبەکەشی بۆ داناوم. تێکەڵیشی ئەکەن. تێکەڵی ئەکەن. باڵۆن دانانرێ لە ناو بۆری خوێنە. باڵۆن تەنها وەکو میزەڵانێک وایە هەوای تێ ئەکرێ تەسک بوونەوەی کە لە دەمارەکە هەیە تەسک بوونەوەکە چارەسەرەکە. دواتر ئەم تەسک بوونەوەیە بەهۆی سیفەتی لاستیکی بۆریە خوێنەکەوە ڕەنگە بچێتەوە یەک و دیسان تەسک بوونەوەکە دروست بێ. بۆ ئەوەی ئەوە دروست نەبێ شەبەکەیەک تیادانرێ. شەبەکە مادەیەکی کانزایی بە شێوەیەکی زۆر پێشکەوتوو دیزاین کراوە لە ناو بۆریە خوێنەکە دائەنرێ و بەو شێوەیە دانراوە کە دائەنرێ مەجالی ئەوەی تایە بۆریە خوێنە فەرعیەکانیش خوێنی خۆیان وەربگرن بە شێوەیەکی زۆر زانستی پێشکەوتوو دیزاین کراوە ئەم شەبەکەیە پارێزگاری لەوە کە ئەم بۆری خوێنە دوای فراوانکردن بە باڵۆنەکە بچێتەوە یەک تەسک بوونەوەکە چارەسەر ئەکا و و پارێزگاری لە بڵین واتە پێکەوە داندرێت دکتۆر؟ بە باڵۆنەکە فراوان ئەکرێ دوای ئەوەی باڵۆنەکەت بە باڵۆنەکە فراوانت کرد باڵۆنەکە دەرەکەی شەبەکەکە دیسانەوە شەبەکەکەش لەسەر باڵۆنێک دانراوە شەبەکەکە بە باڵۆنەکە گەورە ئەکەیت و دیسانەوە باڵۆنی شەبەکەکەش دەرهێنیتەوە لە کۆتاییە بەس شەبەکەکە ئەمێنێ لەناو بۆریە خوێنەکەیا. باشە دکتۆر دەکرێت زیاتر لە جارێک شەبەکە و باڵۆن دابندرێت بۆ کەسێک؟ بێگومان بەدڵنیاییەوە هەنێ نەخۆش هەیە هەنێ نەخۆشی درێژخایەنی وەکو نەخۆشیەکانی شەکرە و پەستانی خوێن و ناڕێکی چەوریەکان و جگەرە کێشان و یان لە بۆماوەییەوە معڕەزە بۆی کە تووشی تەسکبوونەوەی بۆریەکانی خوێن بێت دوای ئەوەی کە جاری یەکەم چارەسەریەکەی لە داهاتوە دیسانەوە ڕەنگە مەترسیەوەی هەبێ بۆریەکە لە شوێنێکی ترەوە تەسک بێتەوە یان لەو شوێنەوە کە چارەسەر کراوە تەسک بێتەوە. بەگشتی ئەمانە تا ڕادەیەک کەمن ئەگەر نەخۆش ئەو ڕێنمایانەی کە پزیشک بۆی دانێ جێبەجێی کا و ئەو چارەسەرانەی کە پێویستە بەکاری بێنێت و ئەو هۆکارە مەترسیدارانەی کە هۆکارن بۆ تووشبوون بە نەخۆشیەکانی دڵ بە شێوەیەکی باش کۆنترۆڵ بکرێ وەکو کۆنترۆڵکردنی شەکرە، بەرزەپەستانی خوێن، چەوریەکان و پیادەکردنی جۆرێک لە وەرزش و خواردنی تەندروست. ئەگەر ئەم ڕێگە چارەسەرانە بگیرێتە بەر بە شێوەیەکی گشتی ئەم دووبارە بوونەوانە کەمە. بەڵام هەنە نەخۆش ڕەنگە هۆشیاری تەندروستی زۆر نەبێت بۆیە لە داهاتووە ڕەنگە معڕز بۆی کە جاری دووهەم و چەند سێم و چەند جاری تر تووشی تەسک بوونەوە گیران بێت. دکتۆر دوا ڕێنمایی تۆ چییە بۆ کەسانی کە قەسەرە و شەبەکە و باڵۆن دانێن؟ بەڵێ بە گشتی قەسەرە بۆ دوو جۆر نەخۆش ئەکرێ نەخۆشێک پێوتر نەخۆشی کتوپڕ ئەو نەخۆشانە بە نسبەت نەخۆشیەکانی دڵەوە ئەو نەخۆشانەن کە تووشی جەڵتەی دڵ ئەبن، هەر نەخۆشێک نیشانەکانی جەڵتەی دڵی تیا دەرکەوت وەکو ئازاری توندی سنگ و هەناسە تونگی بە تایبەتی ئازاری توندی سەر سنگ کە پێشتر ئەو ئازاری هەست پێ نەکردبێ باشتر وایە نزیکترین کات تا بچێتە نەخۆشخانە بۆ چارەسەرکردنی ئەو کێشەیە یان ئەو گرفتەی کە تووشی بۆریە خوێنەکە بوو لە ڕێی قەستەڕە و شەبەک و باڵۆن چونکە تا زووتر بڕوا ڕێژەی سەرکەوتنی قەستەڕە و شەبەک و باڵۆنەکە یان نەشتەرگەریەکە بەرز دەبێت. و ئەو نەخۆشانەش کە لەباری تەندروستیان جێگیرە یان بڵین کتوپڕ نییە ئەو ڕێنمانی کە پزیشک بۆی دانێ پێش قەستەڕە و دوای قەستەڕە زۆر بە باشی ڕەچاو بکرێ قەستەڕە نەشتەرگەریە بەڵام نەشتەرگەرێکی تا ڕادەیەک سەلامەتە نەخۆش دوای ئەوەی کە پزیشک زانیاریەکانی لەبارەی سوود و زیانەکانی قەستەرەوە بۆ ڕوون کردەوە ڕەنگە ئاسان وەری بگرێت جۆری نەشتەرگەریەکە زۆر جار نەخۆش لە نەشتەرگەری قەستەڕە ئەترسێت بە شێوەیەکی گشتی توانین بڵین نەشتەرگەریکی سەلامەتە و و چارەسەرێکی زۆر باشە بۆ نەخۆش. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆر سرکەی و لەتیف پسپۆڕی وردی نەخۆشیەکانی دڵ و قەستەرە سپاس بۆ تۆ دکتۆر. سپاس بۆ ئێوەش. سپاس بۆ تۆ بەخێر بێیت دکتۆر. سپاس. بێگومان لەگەڵتان بەردەوام دەبین بەڵام لە ئێستادا وچانێک وەرەگرین.